خۆشبەختانە تا ئێستا لە شاری سلێمانیا هیچ داتایەکی بۆ شێوەمان نییە هیچ داتایەکمان نییە کە ئاماژە بۆ کاکە توشبوون بە پەتای خوێنبەربوون هەیە. ئێمە ئەوەی کە هەیە لە هەر نزیکبوونەوەی پەتای خوێنبەربوونەوە کە لە خواروو عێراقەوە سەری هەڵداوە سەد تیم لە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی ئامادە کراوە هەم لە ڕووی وشیارییەوانەی بۆ کۆمەڵگا و هەم لە ڕووی چاودێری بازار و کوشتارگە و شوێنەکانی فرۆشتنی گۆشت و هەروەها ئەوانەی کە بەرهەمەکانی ئاژەڵیان هەیە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی بەردەوام چاودێری و شوێنانە ئەکات. وەکو بابەتە ڕێنمایەکان ئێمە ڕێنمای خۆمان بڵاو کردوتەوە لە چەند ڕۆژی ئایندەیە ڕێنمایەکان بڵاوکرێتەوە کەەوەی هاوڵاتیان تەنها مامەڵە لەو گەڵ ئەو کوشتارگانە بکەن کە کوشتارگەی فەرمین پێویستە و ئاژەڵانە ئاژەڵانە پشکنینیان بۆ کرابێت لەژێر سەرپەرشتی پزیشکی ڤێرتەنەریا بن و بەڵام وەکو ئەوەی کە بڵێ هەر پەتایەک پەتای خوێنبەربوون بێ نەخێر پەتای خوێنبەربوون نییە ئێمە با هاوڵاتیانیش نەترسێن بەڕاستی ئەمە بەس ڕێگارەکانی خۆپاراستن بۆ ئەوەی کە ئەو بابەتی گۆشت و بەرهەمە ئاژەڵیەکان بە شێوەیەکی تەندروست بەکاربێنرێت ئەو بابەتی چەقۆ بڕینانی کە بەکارێنێ بە شێوەیەکی تەندروست پاش پاکش بکرێتەوانێ لە نەخۆشیەکە ئەپارێزێت و زایدە نەو ئاژەڵانێ گەر گومانیان هەبێت سەر نەبڕن یاخود لەژێر چاودێری پزیشکی ڤێرتەنێریا بێت ئەو کاتە نەخۆشەکە ئەتوانین بەسەر یازاڵ بین و هیچ مەترسیەکی ئەوەی نییە کە بە شێوەیەک هاوڵاتیان بترسێنین لەوەی کە بڵێین کەم نەخۆشیە مەترسیکی ئەوەی هەیە بە شێوەیەکی زۆر خێرا بڵاوە بێتەوە نەخێ ڕێگاکانی خۆپاراستن ئەگەر بە شێوەیەکی خۆپاراستن ڕێگای خۆپاراسی تەندروست بگرین ئەتوانین بە شێوەیەکی بەرچاو زاڵبین بەسەر نەخۆشیەکە یا داواکەین هاوکارمان بن هاوڵاتیان هاوکارمان بن دەستگاکانی ڕاگەاندن هاوکارمان بن مامۆستایانی ئاینی هاوکارمان بن.